هەرچەندە کە ئینسانە لەبەر چاوی من و تۆ ممکن نییە ئەم لوتفە لە ئینسان و بەشەردا ئیسباوتی خەت و خاو لە بەسەد شوشتن و گریان ناچێتەوە ئەم نوقتە لە نێو دیدەی تەردا شەوقی کە نەبێ باسیرە مەئیووسە لە دیتن هەر شەوقی ئەوە قوتی دینی بە نەزەردا ئالوودە نەبێدا بە زەبوونگیری خوێنم بۆ کوشتنی من دامەنی پاکی لە کەمەردا نالی خەبەری بێ ئەسەری غائیبە ئەمما نالی خەبەری بێ ئەسەری غائیبە ئەمما ناڵێکی حەزین دێ لە مناجاتی سەحەردا سابوونی کەفی پێیە کەفی زاری چاپلووس خاسیەتی ڕقی هەیە نەرمی زبانی لووس ئەی دڵ خەراجی حاصڵی زوڵماتی بەحر و بەڕ میراوتی ئیعتبارە لە فەرزەندی فەیلەقووس بنیانی کبر و سەرکەشیە تاقی کیسرەوی بنیانی کبر و سەرکەشیە تاقی کیسرەوی دانانی زوڵم و ڕووڕەشیە تەختی ئابنووس بنوارە بوونی ئەووەڵەت و چوونی ئاخرت هاتی چڕووت و قووت و هەڵاتی چلووس و پووس گەر فەڕ و تاج و زینەت و شەوکەت وەفای دەبوو بێدەردی سەر دەمانەوە بۆ تاووس و خروس گەر ئاو و تاو بی جەنەتی دۆزەخت دەوێ گەر ئاو و تاو بی جەنەتی و دۆزەخت دەوێ بنوارە نێوچەوانی بەشوش و برۆی عەبووس بۆ مەشقی ئیشقی زولفی نیگار و نیگارشی نالی لە خامەدا بووەتە شاهی تڕەنووس ئەی شۆخی بێنیاز و گران ناز و غەمزە سووک تیری موژەت نیشانەی دڵ کوندەکا بە نووک کوشتەی نیگاهی دیدەتە گەر مەست ئەگەر خراپ بەستەی کەمەندی زولفتە گەر شێخ ئەگەر سلووک نەقتی دڵێ کە ڕائیجی سەوداوی تۆ نەبێ
مخشوش وكم عيار وهم قلب وهم تروك. صوفي صوفي ورا أسيري زهوراتي باغراخ، لا يهمو شكوفو لا يهمو قلوك. دستي سناري روتو سري شاخو ليوي قل، رازانا وبخلعتي ديباو برقو توك. دسبندي يا ندين ودتن سرو ناروان، صاحب كلاهو صايو برقن وكو ملوك. كاني دزين بآو درخت آوسن ببا، شاوي بهار بلبل دامادو غنتبوك. وقتاوي وشك صوفي وقتاوي وشك صوفي كاني لدارو برد، دردين بسط ترنم وقريانو نوك نوك. رايلو تارو بوي كلوي بفر آبشار، با باي داداتو ماسي بيدا دي وق مكوك. شبنم كنظم نسر الأوراق غنشدا، قويابو بزارو زبانو ددانو بوك. نالي عجب بقوة حكمة أدادك، نالي عجب بقوة حكمة أدادك، معناي زورو قورا بلفزي كمو بتشوك. دلدله سيري سمن خوشه جوابي نادم، مدتك لقفص دايا عذابي نادم. مجلسك تمنو بلبلو بزمي قلومل، بدو صد مدرسو درسو كتابي نادم. قتمي ماه دلي من بدلي خود بكرا، قتي من بردي بقيمة بكبابي نادم. گوشگیرم لبروتو متوحش لمجرد، روح شیرین مبرشیرو قلابی نادم. طلبی سینه چاکم مکبو چاوانه، طلبی سینه چاکم مکبو چاوانه، سینه کم چاکه به انسانی خرابی نادم. نالیا ام غزلت تازه به تازه و توا، بدو صد مصنيو لبي لبابي نادم. بس خشكاك والله جاي سوف سباسك لك بغات دستو پنجت هر زيارين دميني. هاوريان زور سپاس بو جوگرتن تان. تراستی دا من او بشه یکمه وکو رخنکاری ادبی لوانه زور ارکی من نبو به بلام او بشم هر للای خوم بو دلی خوم بیادی دو صد و بیستمین سال وگاری لدائیگ بونی نالی پیم خوش بو کبری و پچه. او سال
220 سال تیه ده پره بسر لدائق بونی شاعرک که به بروای من یکی لو گوهر نایبانی نکر کومالی کردی بلکو کومالی انسانی با گشتیه و داخل گرانم که جردستی سیاسی ام با درجای ام 34 صده دوائی با تایبتی جورگ لجردستی کلتوریشی لکوتو توا و لراستی دا او بونمونا ناو بانگی که شاعرانی نتوسر دستکانی ایمه هیانا بونمونا کسی که یکو حافظی شیرازی یا کسی که یکو مولوی بلخی کسی که یکو نالی نیتی بشه که دگرت او کم ترخمی خومن که ببروای من بشه گورکه یا بشه کشی دگرت او سر او جردستی یی که به هر شویک لشیوکان توانست و امکاناتی اوی نیشتو تو که ایمه نک هر نالی بناسی یعنی بلکو بو خوش من بناسی و براستی من نامه بشوازه که لرابر دوب و ایما بردوام شاعرانی خومن با استری پرشنگداری آسمان یعنی بان کردو و باس کردو و بلام کاری جدی من لسر نکردون و نمان خصوطا نیو پلانی که استراتیجیکی کلتوری ادبی که بیان خونین و بیان ناسین و به نوکانی خومنی بناسیانین به هر شوه یک من بش به حالی خوم به پی توانستی خوم هولم داو براستی لجهانی نالی نزیگ بموا و اونده که توانیش ما با وطار و سمینار و استاشکه و کتب یکم لجر چاب دایا لأکادمیای کردی که اوش هر بشه که لو کلواری ایمه که او نزیگی ساله که لجر دستیان دایا دالن ببی نبونی پار چاب نبوا کتب یک بناوی نالی آشنای سری قلم که هر لبیت شعره که خوی ورم گرتوا ظاهر و باطن لسر لوحی حقیقت یا مجاز آشنای سری قلم به غیری نالی کزنما به هر شوه یک من پیموایا بشه که گرینگ ل ارکی ادبی اممانان جگل اوی که خمی کار شخصکانی خومن بخوین اوی که او نریت دولمندی که همانا هر لفلکلور و ادبی کلاسیک ببوجینه نالی لیک روانگو بومن زور گرینگ بوا که پیم وایا لو شاعر دگمنانی روشالاتی ناوراست بگره زیهانیشا که زیگه للاینی جوانی ناسانی شعرکانی لاینی که قولی حکمت و معناو مفاهیمی هزریشی تدایا که من بخوم بقناعتی خوم توای او مفهومانا راست لسردمه که بابلین وانو سراوا که لوانیا لگل جیانی ایم زور جاو جاواز بیه بلام او مفهوم و گتار و جهان بینیه که نالی کاری پی کرد و تا استاش ببروای من کارایی هیا و اگر قصیان لسر بکین اگر شنوکوی هم کین دبینین زور بکلکی ایمه دی و اکو خومن و اکو مروفی کرد و اکو کومالی کرد و اکو دستالاتی سیاسی کرد و اکو دستالاتی کلتوری کرد و دواتریش چی باشتر که اما بکین بپیام یکیش و به دنیاش را بگیرین وقت چون مثلا استا حافظ لدنیا نوبانگی در کردو وقت چون استا مولوی لولات یکی وکو امریکا یکی لبست سل رکان و باشترین کتبه کانه که در فروش ری به هر شیوه یک من پیم ویا ایم دبی یعنی هنگاو بنین هنگاو که من خواهیش بی دبی به عراسته دروز بی و هیوادارم که او بابتی که او را من پیش کشیده کم لسر او عراسته بی لراستی دام من سردیری بابتکم هوریان نالی وکو بابلین اندازیاری خونی کردی پیش اوی که پس مسر شیکردنوی چند نمونه یک لشعر که نالی که لو چند غزله دا که خوان موه هیا به پیشکی اکی کرد دمه ما بستی خوم براستی روم که موه بوچی من به نالی دارم اندازیاری خونی کردی ما بستم لاندازیار چیه ما بستم لخونی کردی چیه و تا چند او قصه که من دی کم لگل واقع شعری نالی و لگل جهان بینی شعری نالی یک دگره توا وقت باسم کرد با نمونه شاعری که وکو سعدی شیرازی فارس که 1800 سال لو پیش دیر شعری که نوسی و که او دیر شعری تنها لو شو لکیش و قافیه که دا نماو توا و معنا و مفهوم که سنوری زمان و کاتی و شونی بزندوه و گیشتو تا امرو بوت دروش میگلسر دروازه مثلا یو این حالی واسن
که دلی بنی آدم اعضای یک دیگرند که در آفرینش زیک گوهرند چو عضوی به درد آورد روزگار دیگر عضوها را نماند قرار. ام شعر شعری که کلاسیکی وزن قافیه داری عروزی 500 سال لو پیشی کوملگای که نریتی زور لو پیشه بلام او رو رکخرای که جیهانی مدرنی سیاسی دیکه به دروش میخوی با مسئله پیک و جیانی مروفکن که اندامکانی مروف همو اکو اندامی لشوان اگر اندامی که لش اشی که تیب که اندامکانی کش دیشن. دراستی دا من پیم وایا نالی امش پرا لو گوهرو لو فکرو هزرانا بلام چونکه دستی بو نبراوا چونکه باسی نکراوا بشاراوی ماوتاوا. امن 6 سال لو پیش لکوره کی اکادمیای کردی که هندگ لهاوریانی خوشویز و ما مستان منتاز حیدران تشریفان لیه بو یک رستم گود و استاش بما او رستایا بلای منو درستا و لسر اساسی اوش کرده کم قصه من اوه دلم شاعران کلاسیکی اما تا خون نویان بو نکره تا شی نکره نوا تا لتتالی هزری و جوانی ناسی ندرین نبنه بشک لنریتی ادبی اما اما اگر نالی هر لا مثلا وقتی خوی ملا عبدالکریم و مدرس رحمتی اگر دستی بو نبر بدایا ساغی نکر بایتا و هر نالی اگر دماغو بناو که مثلا 200 سال 150 سال لو پین شعر نوسی و بلام که او هاد ساغی کرده و که دکتر معرف خزندار هاد قصه لسه کرد عبدالخارق معروف هاد دجی او راوستا نازانم محمدی ملا کریم هاد لسه نوسی مسعود محمد هاد دستو دایانی نالی نوسی چپکه لگلزاری نوسی ایتر هر کسی به توانایی خوی که اگر واسویلی هاد شتی لسر نوسی ورده ورده نالی ناسی بو به بابت یعنی بوارک پیدا بو لأدبیاتی کردی که من استا پیدا لام نالی ناسی کواتن نالی شایانی اویه بی ناسین به هزرو به فکرکانی و لراستی دا من پیم وای یعنی او قصه پرسشلیه که دلی شاعران یا سادانرانی دان پیانن راوی جیهانن استا جارنامه جیهانی ما فی مروف خو اگه سری بکنین توای او بابتانی که تی دایا کو ماده یک دو سی چوار توای پیشتر لشعر شاعرانی گوره من دهاتو توای پیشتر وکو حکمت و اخلاق و مفاهیم انسانی لنیو قالب شعر کانی خویان دا جیهان با کردو توا من پیمای اوشت نالیش کردویتی و باورتان بید ببی اوی که من تعصبم هبی ببی اوی که با قول انگلیزه کن بایست بم لکولین اوی ادبی خوم لین گربم من پیم آیا لزور جگه در نالی گوره ترشی گوتوا بو نمونه نمونه یکی زور چکولت هم بو باسو کن با زور بگشتی قصه نکم نالی لشعر یکی دا دلی هوای سیری برو بحر آگری برداوت عمرت کتوز من اقید خاکی دلوپ من جمید آوی کخاکی خاکی دامن با وگر نه توزی بربادی که آوی آوی گوهر با وگر نه بقی سر آوی. نالی زور بساده ای بلام طبعا لقواره یکی شاعرانی زور ترو پرو قول دا زور زیده کانا بس یو دکا که سروشتی بروف لو چوار رگز جوهر سرکی پیکاتو که بریتین لا او اگرو باو خاک دلو زور آسایه تو مروفی لو دروز بوی بلام واد لینه که سیری آفاق برو بحر لسروشت انسانی خود دودت بخاتوا او زردله چی؟ دله تو اگر قراره خاک بی یک اگر لجوهرکانی طبیعت و سروش بی وره خاک یکی آسایی مبا خاکی دامن با خاکی دامنی یار با عاشق با دنه اگر عاشق نبی او زر لخاک آسایی کش داده بزی و دبی با توزی برباد اگر ایش آوی که او بشه که لگوهری وجودی خود زور آساییه وره آوی که آسایی مبا آوی که مبا که لآستی آسایی بونی خوشی بترازه ببا با آوی گوهر آوی که قیمتی هبید دنا دبی با بقی سر آو یعنی لآوی آساییش دیسان داده بازه. من پیم وایا او جوره لحکمت و ویزنما که لناو شعری نالی دا هیا تا استا اما دست من بو نبردوا يعني او شرق که بتایبتی لم تلت پنجا سالی اخیر هبو من ببشک لپروسه یکی طبیعی براسی لگ دانه و نزیگ بونه و لشعر نالی دزانم زیادر شر بو لسل کومول اکشتی لاوکی که نالی وکو ناخی شعرکانی به اما ناسان دوا مثلا لباری
توجینەوەیەکی زانکۆیی لەوانەیە مەسەن شەڕ بکەین لەسەر ئەوەی کە شەڕی زانستی هەڵبێت نالیە یا ناڵیە تا حەدێک ڕێی تێ بچێ بەڵام ئەسلی بابەتەکە ئەوەیە کە باشە هزری نالی چیە پەیامی نالی چیە نالی لە شێعرەکانی خۆیدا چی بە ئێمە کتووە جا من هاتووم ئەو شتێک کە ئێستا دەمەوێت باسی بکەم لە دەستەواژەی خەونی کوردی چڕی دەکەمەوە یعنی نالی 150 ساڵ لەوە پێش 200 ساڵ لەوە پێش خەونێک ڕوئیایەک بە ئینگلیزیەکەی ئەڵبەتە باشترە لەوانەیە گە بڵێن کردیش دریمێکی بۆ ئێمە بووە وەکو چۆن ئێستا خەونی ئەمریکایی هەیە ئەمریکن دریم هەیە ئەمریکن دریم دەڵێ بەرابەری مرۆڤەکان دەڵێ ژیانی بەختەوەرانە دەڵێ بیمەی کۆمەڵایەتی دەڵێ ماڵێک بۆ حەسانەوە دەڵێ فرسەتی کاری بەرامبەر دەڵێ دیموکراسی دەڵێ لیبرالیزم هەموو ئەوانە خەونی ئەمریکین نالی خەونێکی بۆ ئێمە دیتووە ڕوئیایەکی بۆ ئێمە نەخشە چێش کردووە ئەندازیاری خەونێکی کردووە کە ئەو خەونە تا ئێستا دەستی بۆ نەبراوە باسی نەکراوە و ئێمە نەوەیەک کە ئێستا هاتوونەتە نێو مەیدانەوە و چاومان کراوەترە تیۆریمان زۆر لەبەردەستە دەیان سەرچاوەمان لەبەردەستە یعنی مافی نالیە نەکەر مافی خۆمان مافی نالیە کە باسی بکەین و شی بکەینەوە لە چەند دانە سەردێڕی زۆر خێرادا باسی ئەوە دەکەن کە بۆ نمونە خەونی نالی چییە نامەوێت قسەی گشتی بکەم نمونەی شێعرەکانیشی دێنمەوە بەڵام دوای دەچمە سەر شیکردنەوەی چەند نمونەیەکی تر بە وردی کە ئەو بەشی دووهەمی بابەتەکەمە بۆ نمونە نالی دەڵێ سی مەکە ئیخلافی ئەو وەعدەی کە فەرمووت دەخیلت بم کە خانەی سەبرەکەم سوود زۆر بە سادەی ئیخلاف نەکردن لە وەعدەیە کە بیدەین شتێکی ئەخلاقیە شتێکی ئینسانیە لە دەرەوەی هەر دروشمێکی کە دەتوانین وەکو ئەخلاق بیفرۆشین تۆ دەبینی نالی باسی لەوە کردووە کە دەبێ خلافی وەعدە نەکەی نەوعە ئینسانی هەیە خەم قوتیە من خەمی خۆم و خەمی عالەم دەخۆم ئەمە بەشێکە لە هەستێکی مرۆڤایەتی قوڵ کە نالی 200 ساڵ لەوە پێش پێی گوتوین کە ئێمە نابێ بەس خەمی خۆمان هەبێ بەتایبێت کە تۆ نوخبەی کە تۆ نووسەری کە تۆ داهێنەری کە تۆ نوخبەی سیاسی نوخبەی کلتوری ئەو شەڕەی کە ئێستا مەسەلەن ئێمە لە کۆمەڵی خۆماندا دەبینین زۆربەی شەڕەکان ئەو شەڕان کە خەمی عالەمی تێدا نیە خەمی گەلی تێدا نیە خەمی نیشتمانی تێدا نیە دەم هەمدەمی خونچێکە نەپشکوتووە هێشتا با کەشفی نەکرد بەرگی ئەتر پۆشی گوڵی ڕووت ئەمە لە یەک شیکردنەوەیدا بەتایبەتی لەسەر شێعرە لەنگەرم گرتووە کە تا چەندە هەستی جوانی ناسانە لەم شێعرەدا وەسف کراوە و نالی ناڕاستە خۆ پێمان دەڵێ ئینسان دەبێت جوانپەرست بێ جوانبین بێ ژیانی لەسەر ئەساسی جوانیدا مەزرێنێ ئەمانە هەموو بە بڕوای من دەتوانین یەک بەیەک بکەین بە پێڕستێک بڵین ئەمانە خاڵەکان و عینوانەکان و ناونیشانەکانی خەونی نالین بۆ مرۆڤی کورد و نەک بۆ مرۆڤی کورد بن پێم وایە نالی بە ئەنقەس بە کوردی نووسیۆتی بەڵام پەیامەکەی بەڕاستی پەیامێکی جیهانیە پەیامێکی ئینسانیە بەڵام بویە بە ئەنقەس بە کوردی نووسیۆتی کە دیارە دواتر هەندێک باسی دەکەم چونکە ویستویەتی گوتارێک دروست بکات لەوانەیە کە دەڵم گوتار نالی ئەو سەردەم بە کەلیمە مدیوارنەکەی لە مشکدا نەبووی مەسەڵەن بڵێن دیسکۆرس بەڵام زانیوێتی کە بە زمانی کوردی نووسین یعنی داڕشتنی نەخشەیەک بۆ میللەتی کورد یعنی وریاکردنەوەی گەلەکەی خۆی لەسەر ئەساسی زمانەکەی خۆی نمونەیەکی تر ڕیشەکەی پان و درێژە بۆ ڕیا خزمەت دەکا زاهرە هەر کەس بە توول و عەرزی ڕیشیدا ڕیا ئەم شێعرە دنیایەکە لە ئەو گوتارەی کە ئەوڕۆ بەڕاستی بیڵین مەسەلەن کۆمەڵگەی سیاسی ئێمە پێوەی گیری خواردووە ئەویش مەسەلەی ڕیاکاربوون و دووڕووی کردنە و لە هەمان کاتشدا نالی ڕەخنەگرانە قسە دەکەین یعنی دەبێت لە بەرابەر ئەوەدا ڕەخنەگر بین یعنی ئەو ئەدیب و نووسەرەی کە لە بەرابەر ڕیایەکانی کۆمەڵ لە بەرابەر ڕیایەکانی دەسەڵاتدا ڕەخنەگر نەبێت لە واقعدا ئەرکی خۆی بەجێ نەهێناوە چاوی من بەحری موحیتی تۆیە بۆ دەفعی گەزەن لێت معەن بێ کە نالی گوڵ بە دڵ پەرژین دەکە خەونی ئەڤینداری خەونی خۆشەویستی خۆشەویستیەک تا سەر ئێسک خۆشەویستیەک بە تەواوی وجودەوە خۆشەویستیەک کە بگاتەوە ئاستەی بڵێ من گوڵی خۆم بە دڵی خۆم پەرژین دەکەم ئەوە هیچ کە مەسەلەن بە دڵ پەرژین بوون تا
چەندە لە باری زمانیەوە ترازانە لە مەسەن بە گوڵ پەرژین بوون. کەس بە ئەلفازم نەڵێ خۆ کوردیە خۆ کردیە هەر کەسێ نادان نەبێ خۆی تالبی مەعنا دەکا. من لایەنە جوانی ناسانەکەی باز ناکەم، مەسەڵ مەلا عەبدولکەریم زۆری باز کردووە، بەڵام تۆ چاولەکە چه غرورێکی نیشتمانی لەو شیعرەدا هەیە. 200 ساڵ لەو پێش لە کۆمەڵگای کوردی کۆمەڵێک مەلا هات پێتن بە نالیان گوت پێ کاکە خۆ تۆ مەلای بە کوردی نووسینە کە ئەو دەم پێیانوا بۆ قسەی فلکلۆر و بازاڕە هونەر نییە، ئەو دەڵێ من جگەلەوەی کە بە کوردی دەنووسم ئەمە خۆ کردیشە. و دواتر لەوە دەترازێ و ئەوان بە نەزان دەزانێ کە ئامادە نیم بە کوردی بنووسێ. ئەمە غروری نیشتمانیە، ئەمە بەڕاستی شانازیکردنە بە زمانی خۆت. بەڕاستی با پێتان بڵێم، ئەگەر ئێمە ئێستا بە کوردی دەنووسین بە کوردی کتێبچاپ دەکەین، من بەش بە حاڵی خۆم پێم وانییە زۆر هونەرمان کردبێ، بەڵام نالیەک کە لەو سەردەمەدا بۆ یەکەم جاریش خەریکە دێت قوتابخانەی گۆرانی دەبەزێنێ و بە شێوەزاری سۆرانی دەهەیە بنووسێ، دەبێت چ جورئەتێکی بووبێ و چ بوهێر بووبێ کە توانیوێتی ئەو کارە بکات. هەرو شعرێکی ئێستا خوێندمەوە بەشێکی کانی دەزێن بە ئاو درەخت ئاوسن بەبا شایی بەهارە بولبولە داماد و غونچە بووک. ئەمە هەفتەی ڕابردوو بۆ ئاگاداریتان با زۆر قسەی تیۆری قەڵەو قەڵەو نەکەم. پیاسەیەکمان کرد بنێو کۆڕێ و سەفین و هیران و ئەوانە، زۆر دڵم تون بوو بە قەولی هەولێری، دڵم تەنگ بوو بۆ چونکە من بنێو جادەیەکدا دەڕۆیشتم کە نیو میترم ئەولاتر و نیو متر ئەولاتر هەموو سیم بوو. بە درێژایی 15-30 کیلۆمەتر کە من ڕۆیشتم ئەو بەرەوبەرم سیم بوو، هەموو سیم کراوە کاکە ئەم خاک و وڵاتە. چۆن مەجال دەمێنێتەوە کە مەسەڵەن من ئێستا بسم لەوێ بڵێم کانی دەزێن بە ئاو درەخت ئاوسم بەبا؟ ئایا ئەوە گوتاری خۆشەویستی بۆ سروشت و بۆ تەبیعەت و بۆ وڵاتی خۆت نییە کە نالی بە ئێمەی داوە بەس ئێستا ئێمە بۆ خۆمان زەوتمان کردووە؟ جا لەبەر ئەوەیە ئەمن نایەم لەو گۆشە نیگایەوە باس بکەم بڵێم مەسەلەن خەونی گەورەی شاعری گەورەی ئێمە نالی دەوڵەتی کوردی و دەسەڵاتی کوردی بووە. تەبعەن کام میلەتی ژێرە دەستە هەیە خەونە گەورەکەی دەوڵەتی کوردی نەبێ؟ دەوڵەتی کوردی خەونی هەموو کوردێک بووە بە درێژایی مێژوو. جایی تر پێمان نەکراوە بە هەزاران هۆ، ئەمە شتێکی ترە. بەڵام من قسەم لەوەدایە دەڵێم خەونی دەسەڵاتێکی کوردی پێشگریمانەیە، یعنی نالی ئەوە سەتاسەت تێیدا بووە. نالیە، حاجی قادرە، ئەحمەدی خانیەت، هەر کامێک لەو شاعرە گۆرانەمان ڕاست دەکەیت. ماشەڵڵا هەموو تەنکاکە شارەزان بێ. لەبەر ئەوەیە من پێم وایە ئەو خەونەی کە باسی دەکەم، یعنی خەونە کوردیەکەی نالی، خەونێکی هەم جاری یەکەم جار ئینسانیە، دواتر سیاسیە، کولتوریە، کۆمەڵایەتیە. حتا ئەگەر ئێوە چاوە لێ بکەن ئەو تەعاملەی کە نالی لەگەڵ هەندێک دیاردەی دەوروبەری خۆی هەیە بووە تا ئێستاش لە کۆمەڵگای ئێمە جێ نەکەوتووە. نمونە هەرە گەورەکەی کە من بە دەیان جار باسم کردووە ئەو قەسیدەیە کە بۆ کەر نووسیوەتی، یعنی نالی 200 ساڵ لەو پێش بێت بەسەر کەرەکەی داهەڵ بڵێ کاتێک کە کۆچی دوایی کردووە بەس بە خاتیرە کە خزمەتی کردووە و لە ئاخرشدا بڵێ چی؟ بڵێ هەردوو حەیوانین ئەتۆ جۆکرد و ئەمنش جۆ درێژ. یعنی ئەو پەڕی گوتاری پاراستنی مافی ئاژەڵە کە چی ئێستا لە وڵاتی خۆماندا دەزانین وەزعەکە چۆنە، من نامەوێ زۆر. لەو ڕۆژانەدا لەسەر فەیسبووک برادەرێک شتێکی جوانی نووسی بوو، نووسی بووی کە ئەو شانازیەی کە نالی بە زمانی خۆی دەکا من لەلای شکسپیریش بینیومە. شکسپیری زۆر لە شعرەکانیدا باسیەوە دەکا، شعری و بەهرمان دەمێنێتەوە و قەت باو بۆرانی ڕۆژگار نایهاڕێ و نالیش زۆر باسی ئەوە دەکا، زۆر بە غرورەوە باسی دەکا. گوتم ڕاست دەکەی، بەڵام یەک جیاوازی زۆر گەورە و لە هەمان کاتدا کارەساد ئامێزیش هەیە. ئەویش ئەوەیە کە گوتارەکانی شکسپیر لە شعری خۆیدا بە نیسبەت دڵخۆشبوونی بە زمانی شعرەکانی، بە نیسبەت مانەوەی شعرەکانی دەبینی لە کەسایەتی مرۆڤی ڕۆژاواییدا کەم و زۆر ڕەنگی داوەتەوە. بام بەڕاستی بەخۆشمەوە کە خۆم یەکەم کەس بم، ئایا تەوایە ئەو گوتارانەی کە باسم کرد لە ژیانی ڕۆژانەمان ئێمەدا مرۆڤی کورد لە ژیانی سیاسیماندا، لە ژیانی کولتوریماندا، لە ژیانی کۆمەڵایەتیماندا ڕەنگی داوەتەوە؟ ئایا ئەساسی مەسەلەن پەیوەندی ئینسانەکانی ئێمە، هەڵبەت کە ئەو قسەیە دەکەم تەبعەن دەتوانین بە دەیان نمونەی ئیستسنا بێنینەوە، بەڵام لەسەر ئەو مەحەبەتە دامەزراوە کە مەسەلەن نالی باسی دەکات،
آیا او دوخی که استا جنی کرد تیدا هیا عفرتی کرد لکردستان تیدا هیا اگر حالی سنگنین بو دنیایی که نالی بنسبت جنی وی نادکات مثلا خیلی چاوی حبیب والی دکات که ببیتا نقطه عکسی و اصلا همو خیانه رکی ورد بینی او شعر دواب که لخدای بید دوستکی یا یارکی یا خیزانکی خیل بید آیا اول جیانی ایم دا رنگ داده و قصه که لو دایا بویا من دلم سی من دلم نالی اندازیاری خونی کردی بو ایم کردوا یعنی قیاساتی بو ایم داوا نقشکی بو ایم دارشتوا گوتویتی مثلا ام بینایا برگی چند سال دا گرد دوائی چند سال دا بید نوجنی که تو بلا هم درست کردنکی و بینا کردنکی ایشی خو مانا ایشی ایم یا که تا استا نمان توانی و حضوری نالی لوجودی ایم حضوری که ملموس و برهم دار بید بویا برای من لراسی دا باس کردن لو خونا خون زور اساسی و من لهمو کارکانم به نسبت نالی دغدغه گوره کلکلی گورم او یکا او خونه براستی باس بکم و تایبت من دکانی شیب کم و زا استالو پیشکی و لسر رخصتی ایوا در باز دبن بو شکردنوی چند نمونه شعر بپی او کاتی که همان بیت امن حواله دکم چند شعر یکی شیب کم و بسم الله ورده کارکانی و جوانی شعر کان حزلی شعر کان و حتی هندی قیاسات لگل شعری شاعرانی که بە البته اولویت دان و پیشینه دان به دیسکورسی نالی به گوتاری نالی باس بکن خاکی بری پیت هم گل و هم گل بسریش کم وقتی غم و شادی او کردوم بسر دا خاکی بری پیت هم گل و هم گل بسریش کم وقتی غم و شادی او کردوم بسر دا خاکی ام شعره برای من لو سنگیه و بو نالی گرینگا که یار بسری دار رویشتوا واتا خاکی لم چشنا شایسته اوه نالی بیکا بکرسی نشاندانی غمو نشاندانی خوشی خوی خاک یک که بسریشکی ثرمسکی چاوی نالی ترو تیار بوا البته مدرسکان براستی با سرشکی انتو مار کردوا که اما بیش کردنی که حالایا سرشک لبن رد بواتای دلوپا وشي اشكي فارسيش كبه معنى فريمسكا دياره هرلا سريشكا وورجيراوا بلام جواني ام شعرا تنها لو دانيه كنالي دخوازيت خاكي بري پي ياري خوي بسر دابكات بلكو هروتر لو دا كنالي بفريمسكي چاري خوي او خاكة تردكا بويكا دو برهمي لو داز بيني يكن قلاكيا که راست او خوله آیت بونی فریمسکی چاوی او خاکا که برهم دید دو هم گلا که انجامی نا راست او خوی او آیت بونه یه چون که خاکا که بسرشکی چاوی نالی او ددریتو حاصلی او دانش روانی گلا که نالی فریمسکی چاوی لرگی یار حل دورنه که دیار نشانه تامز روی و شوق و اشتیاقه بلام زیده وصفی شاعرانه اغراقی شاعرانه لو دایا که ام فریمسک رشتنو فرمیست که هلوارم دنه و اتا ام تامزرویه نالی بو یاری خوی هنده نا آسایی که به ترایی اشکی نالی گلو گل درست دبن یعنی او جوره که زیده وصفه که شاعرانه که لوانه بس بسانه لمنطقی شاعران ده بگنزی لیره دا خوینروی ورد بین ما فی خویتی پرسیار لدقو لنالیش بکات ای باشا ام گلو گل چه کردنه لپینایی چی با قول انگلیزه کن کشتیگ دلی زو دلن سو وات نالی لطاق دیر دو هم دا ولامی ام پرسیار گری من کراوا بدوشی و داداتاوا او پی من دلی یکم خاکی لو چشنه که یار بسری دار رویشتو او لسونگی فرمیسکی چاوم واتا چاوی نالی گلو گلی لبر هم هاتوا لکاتی خوشی و ناخوشی بسر خوم دادکم واتا لن خوین نوی دا کاری کردوما او کردوما بسر دا تنیا بو خاک دا گره تا دو هم لکاتی غم دا گلکه بسر سر دا دا کم لکاتی شادیش گلکه لسر دا دم واتا بو او خوین نوی کاری کردوما جاریک دا گره تا بو گل کلکاتی غم اکیا جاریکش بو گل کلکاتی خوش اکیا
نالی پێمان دەڵێ فرمێسکی چاوی من نیشانەی تامەزرۆیی منە بۆ یار یان هێمای تاسەی منە لە دووری یار و تەئسیری ئەم مەیل و مەراقە وا دەکات جارێک غەمبار بم و جارێک شادمان. هەڵبەتە بۆی هەیە نالی مەبەستی حاڵەتی عامی غەم و شادیش بێ لەبەر ئەوەی مرۆڤ بە تەبیعەتی حاڵی خۆی گا هەیە خەمبارە گا هەیە شادمانە. نالی لە ڕێگای ئەو گەمە زمانی واتایەی لە نێوان خاک و غەم و شادی و بەسەرداکردندا دروستی کردووە قەناعەت بە خوێنەرەوەی دێنێ لە هەمبەر یاریدا جارێک خۆی خاک بەسەر و جارێکش گوڵ بەسەر وێنا بکات. خاک بەسەر یان ئەگەر گڵەکە بێتە ئاراوە کەمێک کوردیتر بڵێن قوڕ بەسەر دوو واتا دەگەیەنێ، یەکەم کۆست کەوتو کەسێک کە تووشی بەڵایە کات بێت و پێویستی بەدڵدانەوەیە، دووهەم محتاج کەسێک لە نەبوونیدایە و نیازمەندی یارمەتیە. کەواتە نالی خەریکە باس لە موسیبەتی دووربوون لە یار و پێویست بوونی بەدەست جیرۆیی یار دەکات. وشەی ئەوە کردوومە بەسەردا من پێمایە نالی ئەمانەی بە جۆرێک لە مهندسی کەلام پیف داڕشتووە. لە تاکدێڕی دووهەمدا دوو دەلالەت دەگەیەنێ، یەکەم پێداگرتنی ناری لە خاک یان گڵ و گوڵ بەسەرداکردنەکە تاکید دەکاتەوە، سەرنج بدەنە جیاوازی واتایی نێوان هاتم و ئەوە هاتم، پێداڵی ئەوە هاتم تاکید دەکەیت. دووهەم نیشاندانی بەردەوامی کردەی خاک یان گڵ و گوڵ بەسەرداکردنە، دیسان بڕوانە جیاوازی واتایی نێوان کار دەکەم و ئەوە کار دەکەم. بە کورتی نالی خاکی بەری پێ یاری لەبەر ئەوە زەق کردوتەوە، ئینگلیزی فۆرگراوندی کردوتەوە، کە سەرنج بدنە هەڵبەتە خاک یەکەم بوشەی بەیتەکەشە کە هەوێنی شاندانی دۆخی غەمباری و شادمانی ئەون. و لەم ڕێگەیەشەوە ئەو پەڕی مەیل و تاسەی خۆی بۆ یار و بە یاری خۆی دەسەرمێنێ. ئیماژی یەکەم لە تاکدێڕی یەکەمدا وێنەیەکی تەنها وەسف ئامێزە، بەڵام ئیماژی دووهەم لە تاکدێڕی دووهەمدا جگە لە وێناندنی دۆخی خۆشی و ناخۆشی نالی هەڵوێستی ئەویش بۆ عیشقی خۆی لە هەمبەر ئەو یارەی نیشان دەدا. بابچینە سەر بەیتێکی تر: بۆ مەشقی عیشقی زولفی نیگار و نیگارشی نالی لە خامەدا بووەتە شاهی تۆڕەنووس. بۆ مەشقی عیشقی زولفی نیگار و نیگارشی نالی لە خامەدا بووەتە شاهی تۆڕەنووس. نالی لەم شیعرەدا لەلایەکەوە لە ئاستی یار خۆی وەکو قوتابی تازە پێگەیشتوو دەبینێ کە پێویستە خەریکی مەشق کردن و نووسینەوەی یان نیگارشی عیشقی زولفی بێت. ئەمە تەقریبەن جۆرێکە لە ئاستێکی نزم کە بۆ خۆی قایل بووە. لەلایەکی ترەوە بۆ نووسینی مەشقی ئەو تۆ لە بواری خامەداری خۆی بە مامۆستای شارەزا دەهێنێتە ئاژمار بۆتە شاهی تۆڕەنووس، یعنی ئەمجار ئاستێکی بەرز و باڵا بەخۆی دەبەخشێت. کەواتە نالی قوتابیەکی کەم ئەزموونە کە دەبێ مەشقی عیشقی زولفی یار بنووسێتەوە، تۆ بڵێ مەسەلەن لە کاتی جوان، بەڵام بۆ وەسف و وێناکردنی ئەو مەشقا، ئەو مەشقی عیشقا، دەبێت تا ئاستی شاهی ئەو پەڕی دەسەڵاتی مەعرفی مەبەستێتی بەڕای من خۆی بە شارەزا و شایستە دەبینێت و کە هەمان تەقریبەن دەکاتە ئەو کاتێک کە دەوێت شیعر بنووسێت. ئەم کۆنتراستە، ئەم جۆرە لە دژبەرایەتیە کاکڵی جوانی ناسی شیعرەکە پێکدێن، یانە کە بڵێن شیعرەکە مەسەلەن بۆ جوانە دەتوانین ئەو کۆنتراستە بکەین بە دەلیل و هۆکە بۆچی جوانە. تەعبیری هەرە جوانی نالی لەم شیعرەدا کە داهێنانێکی تایبەت بە جیهانی شاعرانی نالیە دەستەواژەی شاهی تۆڕەنووسە، کە معنا تەقریبەن لەفزیەکەی دەکاتە نووسەری زولف. نالی دەخوازێت بڵێت پلەی شاهێتی لە عیشقی یارەوە پێی براوە، بەڵام مادام دەبێت مەشقی عیشقی زولفی ئەو یارە بکات ناچارە ببێتە شاهێک کە دەبێت تۆڕەنووس بێت. تۆڕە بریتیە لەو بڕە زولفە کە دەکەوێتە سەر هەنیە، بڕوانن هەژار لە وەرگێڕانی مەموزیندا دەڵێتی زێڕکەمبەر و لارکڵا و مووڕەش مانگ هەنیە و مەستەچاو و ڕووگەش، کە هەنیە لێرەدا
او جگایه که دتوانی توره لسر او راوستی لشعر کلاسیکی فارسی توره زور بکار هاتوه بلان کم حال کوتوه بوشی و تایبتی نالی لدو توی تعبیده کی وردو پرواتای شاعران دا جی بکره بیتوه مثلا حافظ دلتی تاو ببنفشه می دهد توره مشک ساوی تو پرده غنچه می دارد خنده دلگشاوی تو کلیر داد توره بشی و یکی زور آسایی اولنای مشک سا وکو مشک پیدراو لواتای زلفی بون خوشت نپرنه لخامه دا کنالی داره لخامه دا بونمونه خانی داره سی خانی دا فرمی به نقشه تا نقشه خامه خامه به نامه تا نامه ناتمامه ما بست بواری شعر نوسی و قلم رنگینی نالیه که داره لخامه دا یعنی نتیجه خامه که کدبت الشعر ترنوس دیگه لواتای قاموسی خوی بوی هی آماجه به نازو نوازشی زلفی یاریش بید لسرهنیه بتایبت لبر اوی وقت چون لنوسین دا پیویست خامه بکیتا نیو دست لنوازشو لاوان نوی زلفیش دا پیویست زلف بکیتا نیو دست و بدست ناز بکریتو یا مثلا اگر پشتوی رای بکریت شاهی لیره دا پتر لوی آماجه بشکوی پلی شاهی بید مثلا وکو شاهی بمعنى سیاسی که پیشاندنی شارزایی شاهی لبواری تو رنوس بوتی امرویتا اگر قصب کن پرسکه کارجاریه نک سیاسی چونکه به طبیعتی حال شاهان خویان تنها به فرماندرو امر پیکر دزانن نک عریز نوسو تناند نوسر او نالیه بو بابتی لاوان نوی یار خوی دکات شاهی عریز و حال نوس لسر هنیه یار دبه خلیکی مشق به یعنی شا تقریبا تایمان دستی وردانک بو لمقام شاهیتی به تعبیر که نالی کواته نالی با رو نوس کردنو نوسی نوی مشقی زلفی یار پیویست شایسته آسته کی بالای معرفی و پراکتیکی با تر نوسی بید ام پلی شاهیتی تر نوسی ها که نالی بخوی و بخامه که دبخشید هم نشاندری آستی بالای عشقی او با یارکی همیش او پر زانایی او با نوسی نوی او عشقا بیتی دواتر بیتی که مسعود محمدیش لطب که لگلزاری نالی زور باوردی قصه دستر کردوها و حالبتا من امش چی کردنوی اسلام کم یکیش نقد یک رخنه یک دستر چی کردنو که نمر مسعود محمد دل دلی سیری چمن خوش جوابی نادم مدت یک لقفص دا یا عذابی نادم دیسان دی خدمه و چونکه کمک شعر که ورده دل دلی سیری چمن خوش جوابی نادم مدت یک لقفص دا یا عذابی نادم تیگه ایشتن لکاکلی واتای ام بیتی نالی پابندی تیگه ایشتن لبابت یکی هزری شعری کلاسیکی روشلاتی ناوراس را که دنیا زوربتن اشنان ایش شروع ململانی نیوان عشق و عقل کواتا بورون کردنوی واتای ام بیتا دبی آستی رستبندی و وشاسازی واتا آستی سینتکس لیولا که تی پرینین بگین آستی گوتاری آستی دیسکورس لن بیتا دا چمن دل دل سیری چمن خوشا نیونری برای عشقا و قفص مدتی که لقفص دایا نیونری برای مدرسه و درس و کتاب و اقلا لبیتی دوی ام بیتا حالبتا او شعر من هم مخین دا ولا پیشا کی دا لشعر کش دا دیارا که او شروط ململانی هیا کواتا گوتاری دلو سیری چمن لبرابر گوتاری آواز و قفصی مدرسه او دو گوتاره لبرابر یک راوستان شعرکه بقصه دل دست پیدا کرد دل دلی واته نالی قصه برای عشق لزمان نوینری او برای او که دل دادر کینید دل دلی بلان قصه برای اقل لزمانی نوینری خویانو نیاته گوتن بلکو خودی نالی یعن دنگی شعریکه همان سپیکینگ وویس اکه باسی دیو دکرد اما زور خالکی سرکیه اما تیه نگین هل زور زحمت الله شعرك تيبقين دل دلي سيري تمن خوش جوابي نادم اما قصي خودي دلا
بلام مصرعکی دوایی قصی خودی شاعرکیا مدتی که لقفز دای عذابی نادم تل سر اساسی او من شیده کم و لم شعر دانالی دیمنی رزگاربونی ملی دل لقفزی اقل من بوی نادکات لی رویا دل دلیم او حزی لسیری چمنا بابلین حزی لعاشق بونا کتی نالی ولامی او داوایی نادتا و من دلیم دل دلی سیری سمن خوش جوابی نادم یعنی من جوابی او نادم و که او دلی من پیم خوش بس من سیری سمن کمو عاشق بر و پس جوی خستوا کواتا نیو بیتی یکمی او بیتی وک بوم باز کردن همو قصی دلا او زار لنیو بیتی دو هم دا دنگی شعری بابلی خودی نالی بونونا دیتا دنگو دلی ماویه که او دلا که ناراستو خو مبس لی ملی دلا بپی میلی بو سیری چمن و مدتیک لقفص بونی دا لقفص واتا قفصی اقل یا همان قفصی مکتب و مدرسه و اوانا دایا بوی واباش داوا کارکی لبرچاو بگرمو عذابی ندمو رگای درچونی لقفص و سیری چمنی بو خوش بکن که دیارا رحمتی مسعود محمد به هیچ شویک بو جوره لیکی نالتاو کواتا او تناقضی که مسعود محمد پیوایا لدونی و بیتک دا هیا کلشی کردن و که خوی بطیرو تسلی باسی کردوا که لبنرت و تناقضیگ لآرادانیا لو سر چاوی گرتو او که او رستی جوابی نادم با ایدنگ شعری نالی دزانی یعنی پیوایا که دلی جوابی نادم نالی بو خوی دلی من جوابی نادم هوا لکات یک دا او رستیش بشی که لقصی دل لری و تینا راستو خو یاوی با انگلیزی پیدانن indirect speech که نالی گوتویتی باوته یکی تر نیو بیتی یکم قصه دلا باوته و شکانی نالی یعن دنگی شعری نیو بیتی دوم قصه خودی نالی باوته راست و خوی نالی هر بویا اگری درستی او بوچونه مسعود محمد که پیوایا او قصه مسعود محمد ده فرمین دلکی بجیانی ناو قفص راحت وو فیری وضعی بندی خانه بوا ایتر بردنی بو سیری چمن دبیت هوی عذاب بوی چونكي هر دبه لتمنه و بقرته و بناو قفصكا او ساش هستي بعذاب تر دبه او اگره كم دبه توا كاتك بزانين دل اتره بوچوني منا راست ما او يقل قفص دابوا بلام او خواستي خولي نبوا استويتي اقل به مثلا او اقل ام دوخه نخواست داوي بسر دا سپاندوا اجينا او خواستياري جياني دره و قفصو او تاني خوي دلسته ري تمنم پی خوشا لم گره بابس منيو تمنوا خاله که تر اوه که کاری جوابی نادم که امش که مسعود محمدی گوره من زور بوردی باسی کردوا زور بوردی شنو کهوی کردوا جوابی نادم هاو ریان سر بچاوگی جواب دان یعن بکردیکی جواب دان یعن جواب دان اوه لنیو بیتی یکم که خوی لجواب دادنی فارسی ولا راستی داور جیره او نزی کلو بواتای ولان دان اوه جواب دادن جواب داد ولا میدهو او ای بواتای رد کردنو دید که نمر مسعود محمد بمعنی رد کردنو لراسی دا اول یک داداتو که ببرای من حالا یا جواب کردنا نک جواب دان یعنی که جوابی کرد یعنی ردی کردو خصاکی بس که دلی جوابی دانی ولا میدهو دیگه لما اگر جوابی نادم بواتای ردی ناکم و بید وگما مسلم مسعود محمد پیوایا چیتر او تناقض به فعل نامینه که پیشتر آماجی پیدا بو واتا نیو بیتی یکم حاوشانی نیو بیتی دوهم دا چیتا پیشه لهر دوگ دا دل نشکاندنی دل لگوره دایا لیکم دا باوی قصکی رد ناکریتا و لدوهم دا باوی عذاب نادرید بلام لراستی دا تاک واتای جوابی نادم ولام ندانوی للاین نالیوا یعنی بمعنی رد کردنو نیه بمعنی ولام ندانوی اگر ورد سرنجی نیو بیتی یکم بدین بلامه کی نگوتراو بلامه کی شاراوا لسی بردا لدوای سیری چمن خوشا خوی ملاز داوا که دیاری کری واتای او دیاریا دل دلی سیری چمن خوشا بلام من جوابی نادم بقصی ناکم ولامی خواستا کی نادم و نگوی که بلام امن رتی دکم و نه علم چتنیو قفص دو خالش یعنی باس لسر امشی کدنوی ما مصطفى مسعود محمد باسي نيو بيتي دوهما ليرش دادي سامن بيان وايا جوريق لشيكاري ريتيانا چوي ما مصطفى مسعود محمد هيا مدتيك لقفص دايا عذابي نادم ما مصطفى مسعود محمد دفرمي دالي
لذا مدتك لقفز داي عذابي نادم يعني داي فعلا مثلا داي بعاري عذابي نادمش دستواجيك كساشيدك ما أومه بسيطة بوتي أو بواتاي ملينايا عذابي نادم عذابي بيكاتو ساعاتو دا دائمي يعني أو نادم ببيكاتو دائمي لك داتوا أو أي راستي بيت لروانجي منوا ولزماني كرديش كاتك بيشجري نا بناوي كات يعني وخد يعني شنو بالكيت واتاي دجي خويان دروز نابت واتا ناكات بواتاي بيكاتو دائمي نيا نا وخد معناي بيوقتو هميشي ناقينيتو نا شوينيش واتاي بيشون بدستو نادات زيقال اما اگر نادم بواتاي ناكاتو بيكاتش بيت خوي بيكات واتا نبوني كات ند دائمي يان هميشي بيوقتش زيقال واتاي بيكاتي بواتاي كات يان وقتي نقونجاو نشياو دي ميواني نا وخد ميواني بيوخد وقتو بيوخد كواتا بكورتي بي برمو چون اما زور كمي درو درجة شكرتنا وكي لراسي دا استمك او شكرتنا وي ما مصطفى مسعود محمد بوشي ويا لاني كم دا قناعاتي منو قابلي قبول بيت نمونة لشعري ما حيش هيك مثلا دالي محتاجي مرحمتي تنا كس كس بقل او تاقة بيكس كقرتي خدا بكس كا دردان كس يعني معناي نريني هي نكبو معناي كمثلا بلين نادم كما مصطفى مسعود محمد ليكي دعوته اخر بيتك ليكي دزم هو محاوله دكم لبيان زق داتوا يكم وكورك بكاتي خوي تاوكين او شعريك خندش مولا دودان بيتا شبنم كنزم نسر لاوراق غنشدا گويا بوا يا بوشيو بخينوا گويا بوا بزارو زبانو ددانو پوك نالي عجب بقوة حكمت ادادكا معناي زورو قورب لفظي كمو بچوك نالي لم دو ديرا شعر دا آونجي سر پري قل و شونمي سر پري قلو جيا دكات الشاهدي دا صلاة الشاعراني خوي اما من لتان ناشر موهوريان زور بوردي سرم بكونو كلبري شعر كلاسيكي فارسي داكر قلتم بزانم تا اسا شونم لشعر كلاسيكي فارسي دا بوشي وازب بكار هاتو كنالي بكاري هناوا او اندي من قرابيتم بكار ناتو براسي يعني نالي ليلة دا ببرواي من زور دا هناني كي پتي خوي و كردي كدوا بالنسبة او شونما لواني اخوه نر لخوي بپرسي باشا نالي بوچي شونمي لم شعر دا واكو شاهد حل بجار دوا اگر سيري بيتكاني پیشوتري ام غزلة بكين كمن خن موا اي شوخي بين يازو غران نازو غمزه سوق تيري مجد نشاني دل كندكا بنوك دبيني نالي لدي ركاني بيشتر باسي كاني دزين باو تاي وشك صوفي وكلوي بفرا ابشار وانا دكات كهمو يان للرقزي او تراين او زور جرينجا همو يان للرقزي او تراين زور بي ايماجا كان ترايا اوا ورزكاش ورزي بهارا وصفي بهار دكات جواني بهار باز دكات شاي بهار بلبل دامادو غنشبو كواتا كشو هواي قشتي شعرك منطقي فضائي شعرك ولا نالي دكات لآخر شعرك دا شتبك بشاهدي بالا دستي خوي كلا بابلين بيشيني شعرك دا باسي كراوك ايوش ترايو آوا كواتا باس كردن لشونم وكو شاهدي بالا دستي شاعراني خوي لقل منطقي او شعر دا قنزيه يعني تاين بلين جورك لي يكتي بابتي للشعر كذا بديدك هل سان غزلي شو؟ شو كلا غزل خوتن شعرزان كذا تواني لهر بيتكو لهوايك بخواني كواتا كشو هواي قشتي أم شعرة وادكات كنالي ببي منطقنا وروكي شعرك شو نمكات الشاهد وتجعل أم لا أنا وإذا سيد نالي أويك شو نم بشوي نظم كطبعا ما بصي هون راوية والنسر كطبعا ما بصي بخشانا لسر لا بركاني غنشب بديدك فيت دكاته هو كاري او شاهديه وقبلي تنانات هون راو بخشاني سرشتيش سلميناري دسترنجيني او لبواري خلقاني معنى ولفظ كمان بوخم بيوم ما او شاهدي او انكدبه نالي بخشاني شي بوبيت يا كساني كبو بين لدورو بري او بخشانا نصي بيت بو نمونا شاهدي انكر بي بو بالا دستي شعري او لازموني شعري كلاسيكي فارسي داو كشتي كباسم كر
شونم بۆ زۆر مەبەز بەکار هاتووە. یەک لەوان بۆ نمونە هێمای خاکەڕاییە. نمونە زۆرە، مەفاهیم زۆرە، بەس من هەڵم بژاردووە. بۆ نمونە شاعرێکی زۆر کۆنی فارسە دەڵێ، شێروانی دەڵێ: چون شەبنەم وفتاده بودم پیش آفتاب، شەجەریانش بە گۆرانی دێڵێ، چون شەبنەم وفتاده بودم پیش آفتاب، عشقم به جان رسید و به یوق بر شدم. و تا لێرە دا شەونم خاکەڕاییانە لە خزمەت هەتاو دانیشتووە، بەڵام کە اڤین دەگاتە جیان و هەناوی پلەوپایی تا لای ئەستێرەکان بەرز دەبێتەوە کە ئاماژەیە بە هەڵمبوونی شەونم. یەک لەو شاعرە کوردانەی شەونم یا ئاوەنگی زۆر بەکارهێناوە و یەکێک لە تێمە زۆر باڵادەستەکانی مەحویە. لە زۆربەی شیعرەکانی مەحویدا شەونم هێمایە بۆ ئاوەز عەقڵ لە بەرابەر ئەڤین. لە هەر شوێنێک عشق واتە هەتاو هەبێت، عەقڵ واتە شەونم نامێنێت. یا عەقڵ یا عشق، یا هەتاو یا شەونم، کە دەبێت هەمان ململانە مێژوویەکەی نێوان عشق و عەقڵ لە شیعری عارفاندا. بەهاتنی هەتاو شەونم ناچار دەبێت بتوێتەوە. ئەو دوو نمونەی مەحوی سەرنج بدەن هاوڕێیان. تۆ کە دەرکەوتی مەپرسە چی بەسەر دێ جان و دڵ، حاڵەتی شەونم تەماشاکە بە وەختی ڕۆژهەڵات. لە هەر جێیەک هەڵێ خورشیدی عشقی گوڵڕوخان، مەحوی ئەگەر عەقڵی ببێ لەو جێیە، لەو جێگە ئاوەنگی عەقڵ چ بکە. دیارە ناری لەم دوو شیعرەیدا شەونمی بە واتایەکی تەواو نوێ و نامۆ و جیاواز بەکارهێناوە. تەنانەت شەونمی لە حاڵەتی هێمایەکی بێجیان، چونکە ئەوانەی کە مەحوی باسی دەکات شەونمە بێجیانەکەیە، بەڵام ناری جیانی پێبەخشیوە، پرسانیفیکیشن، تەشخیص، شەخسیەتی پێبەخشیوە بە شەونمەکە. و شەونم دەکات بە شاهید بۆ باڵادەستی شاعرانەی خۆی. ئەویش بە چ شاهدێک کە دەتوانێت بە زار و زمان و ددان و پووک لەسەر کەڵە شاعیربوونی نالی شاهیدی بدات. بە کورتی دەتوانین بڵێین شەونمەکەی نالی لەم شیعرەدا لە نێو ئەزموونی شیعری کلاسیکی کوردی و فارسیدا ئەوەندەی دیارە من گەڕابێتم زۆر تایبەت و کەم وێنەیە ئەگەر نەڵێین تاقانەیە. خاڵی زۆر ورد و تایبەتی شاهیدیەکەی ئەم دێرە شیعرانە هەر بەتەنێ لەوەدا نییە کە شەونم شاعیربوونی باڵادەستانی نالی پشتڕاست دەکاتەوە، بەڵکو ئەوەیشە کە بە شێوەیەکی ئەو پەڕی جوانی ناسانە گواهی دەری جوانی شیعری نالیە. وەکو ئەوەیە تۆ بۆ شتێکی زۆر جوان شاهیدێکی زۆر زانا بێنی، خولەوانەیە بۆ شتی جوان هەموو جۆرە شاهیدێکی پلەنەزمیش ئامادە بە شاهیدی بۆ بدا، بەڵام بۆ شتی زۆر زۆر پڕبایی دەبێت شاهیدێکیش بێنی کە بۆ خۆشی قوست و قایم بێت. نالی کارێکی کردو تۆ بڵێ سحرێکی نواندووە لانیکەم لە ڕوانگەی منەوە، کە ئاستی وشیاری و زانایی شەونمی واتە شاهیدی شیعرەکانی هێناوەتە ئاستی باڵابەرزی و پێگەبڵندی خودی شیعرەکانی. نالی ناڕاستەوخۆ پێمان دەڵێ ناکرێت و ناشێت کەسی ئاوەز نزم و هزر نەزۆک شاهیدی بۆ شیعری ئاست بەرز و ناوەڕۆک قوڵ بدات. ئەمە پەیامێکی ناڕاستەوخۆی شیعرەکەیە. من لەو ڕۆژاندا کتێبێکم دەخوێندەوە، هزراندنی هونەر، هاوڕێیەکمان مامۆستان نەبەس سەمەد تەرجەمەیەک دێتەوە، باسی شیکردنەوەی کارەکانی دانتێ دەکات. دەڵێ کاتێک کە ئینسان بیوێت بەرهەمەکانی دانتێ شی بکاتەوە، حتما دەبێ ئاستی هزری خۆی بەرز کاتەوە لانیکەم تا نزیک هزری دانتێ، بۆی کە بتوانێت تێی بگات یەکەم جار و دووهەم جار شی بکاتەوە. عینی ئەو قسەیە ئێمە لەم شیعرەدا دەبینی نالی کردوێتی. یعنی نالی شەونمی گەیاندۆتە ئاستێکی بەرز بۆی کە نەڵێ من شاهیدێکی پلە نزمم بۆ شیعرەکانی خۆم دەستە بەرکردووە. جگە لەمە ئەو شاهیدە زانا و وریایە تەنها بە شێوەیەکی قسەکردنی گشتی و ئاسایی نایەتە گەواهیدان کە بڵێ ئەشە و میلا کاکەش نالی شاعرە خاسە، کە ئەو کات گەواهیدانەکە زۆر کەم قیمەت و هەڕەمەکی دەبێت، بەڵکو بە هەموو ئەندامە گرنگەکانی شاهیدیدانی پەیڤ ئاسا کە بریتی بن لە زار و زمان و ددان و پووک دەکەوێتە گۆو ئەو شاهیدیە گرنگ و گەورەیە دەدات. یعنی نالی ئەو ئەندامانەی بەڕاستی تەنها بۆ نێناوەتەوە کە بۆ شاهی شیعرەکەی پێپڕکاتەوە دوای قافیەکیشی بۆ سازکە، جۆرێکە لە ئیغراق، لە زێدەڕەوی، لە زێدە وەسفی شاعرانە، بۆی کە بە خوێنەرەکەی بڵێ کە ئەو شاهیدە شاهیدەکە بە تەواوی وجودی خۆیەوە ئامادەیە ئەو شاهیدیە بدا و بە وردبینیشەوە و بە تایبەت بەو بەشانەی کە پەیوەندیان بە شاهیدیدانەکە بریتی بێ لە زار و زمان و ددان و پووک. وەک باسم کرد گۆیابوون، چۆکتم دەتوانین گۆیا بە دوو جۆر بخەینیتەوە: کەوتنە گۆی شەونم بۆ شاهیدی ئەوتۆ دوو واتا دەگەیەنێت. یەکەم گۆیا وەکو ئاوەڵناو بە واتای
خاون توانستی قصه بیجون نتقدن لزمانی کردی دا زانه من هیه، توانه من هیه، جنوه من هیه دتوانیم بلن گویاش من هیه کسی که باش گوده که واتای دو هم با واتای بروالت هست چون که لفرسی دا گویا یا گویا به معنی بروالتش دید یا وادیاره وک بلی شونم بزار و زمان و ددان و پوک دیتا گواهی دا دیری دواتر بکردوه دی سلمانیت شاهدی شونم شاهدی اکی پرواتا و قولا نالی عجب بقوتی حکمت ادادکا معنای زور و گوره بلفزی کمو بچو چون که پی من دلید نالی او شاعره که بشیوه اکی سرسورهن لسونگه هیزی زانایی خوی واتای فراوان و مزن بپیوی کمو کردر دبرد لم دیاره دا سی دستواجه بالکیشن سی دستواجه بالکیشن قوتی حکمت معنای زور و گوره لفظی که مو بچوک اوی والاوی جوانو هونه بیجه که لچشنی نالی دکار که بپختی معنای مزن لدوتوی دقی خوی دا بگون جانید توانستی زانایی او حلبت خوی نروی کل شایسته بزانید ایتر لیره دا اوشته که من بکرده و پتامسل منم لینگری نالی ناکم به معنی که او کرد بو بخوشم کردم نالی ام تعبیری معنای زورو گوره بلفظی که مو بچوکی دق او دق لشعلی که حافظ ورگرتوا کوپی پیست که زور محترمانه کردوا برام دواتر باسی دکن که چیلی کردوا ایا کوپی پیست که کوپی پیست که مثلا اوکو ما زور بمان که ما مستای زدام کوین حالی دا گرینو بید اسکاری نا حافظ شیرازی داله چی بیا و حال اهل درد بشنو به لفظ اندکو معنی بسیار لفظ اندک لفظ کم معنی بسیار معنی زور طبعا نالی سطح صد اگاداری او بود چون که نالی حافظی زور باوردی زانایانی خیلی سوا بلام بلی رق قصه کش بو دست بکنیم بلام اوشتی شعری نالی لشعری حافظ جا کردو توا مبستی معنای زور و گوره بلفظی کمو بود چوکا که لای حافظ اهلی درد یعنی همان عاشقان دیانه باسی حالی خویم کنو او باسه بلفظی کمو واتای زور دکن بلان نالی لشعری خوی دا شونم دهینیت دوانو دیکات شاهدی اوی بلید نالی او شاعره که بتوانستی فرزانی خوی معنای زورو گوره بلفظی کمو بچوک اداده کن که واتا او جیوازه که گوره یعنی کپی پیسته که کپی پیسته که به معنی راستقین دهی نرانه بله؟ تمشا که بله بیا و حال اهل درد بشنو به لفظ اندک و معنی بسیار حافظ بشیوه که زور ساده دلیه اهلی درد بابنی عاشقان حالی خویان به چه یک باز دکن به لفظی کمو معنی زور دستواجه لفظی کمو لفظ اندک و معنی بسیار نالی وری گرتوه برام که وری گرتوه خصویت نیو زمینه و بستینی او شعره خوی و دیخات سر زمانی شونمکه و شونمکه خریکه لزمان خوی و باز د قوتی شعر ناری دکات یعنی قصه که قصه یکی گشتینیا او هیس که کتم زمینشی با دارشتو او هیس که کتم حتی پیشینه شعر که باسی ترایو آو بهارو آبشارو اوانه دکات یعنی نالی وکو دستواجه براسی دستواجه که ورگرتو با هم کنتکست که تایبتی خوی با شعر که درست کردو معنی که تایبتی خوی با لفظی اندکو معنی بسیار که بخشیو بوی من لیر دادالم نالی اما ای ورگرت تو ولام ورگرت نکی ورگرت نکی ده نرانه حکمت یا اوی که پیمای به انگلیسی پیدا کنم wisdom لواطای گشتی خویدا زانایی و فرزانیه هر سمت پیمای حکیم بزگ لواطای که زانایی یعنی کسی که حکمی باشش داده که یا علاجی باش دکاد بلام آوشتی برای من قوتی حکمتی ناری لام شعر داد تایبد من دکاد بس نوی واتای حکمتا بدست واجه کانی معنای زور و گوره بلفظی کمو بچوک لم شعر دا نالی دا خوازد پی من بلید حکیم او کسیا بتوانید بکمترین و بچوکترین پیف زیادترین و مزنترین معنا در ببرید که اسلام و زورم قصه کرد یاره هیچ حکیم نیم لجرانوکان دا هاتوا جارگ لزانه یک دا پرسن چون حکمتت بدست هینا لولان دا دلید لسای سری کم خواردنو کم خوتنو کم گوتنو کلا که نکردنی همو اوشتانی خیوی سرشت بمنی بخشیوا نالی لم شعره داو بشاهدی لدلوی شونمی ریک شعرو ناریک پخشان نشتی نیو پرای گلان بمواتایا
براستي حكيمة أو فرزاني كم دبيجيتو فردك يعني كم يا زور سرمشان داوي لبردنكم